گرنگتر ئەو گرێبەستانەی کە کراون لە نێوان کۆ حکومەتی هەرێم و کۆمپانیانی کە نەو دەرێنن ئەوانەی ئەو لە پاڵاگۆکانن ئەبێ ئەو گرێبەستانەش کە کراون دووبارە پێداچوونەوەی بۆ گرێ چونکە هەموویان ناشەفافن ئێمە زانین ئەو بۆ نمونە داهاتی نەوت وەزارەتی سامانە سروشتەکان یەک ساڵە راپۆرتی خۆی یەک ساڵ زیاترە راپۆرتی ساڵانەی خۆی بڵاو نەکردووە دوانی سێمە نازانین یەک ساڵە وەزارەتی سامانە سروشتەکان چەندی دەرکردووە و چەندی خازانج کردووە ئەبێ دووبارە ئەوش بهێنتەوە بەرچەو بینەران کە ئەو داهاتەی کە وەزارەتی سامانە سروشتەکان هەیەتی ئەچێ دەلای کێ باشە هێنانی کۆمپانیای دیلۆیت ئەم کلێنی پڕ نەکردووەتەوە راپۆرتەکەی خوێندوتەوە منش ئەڵێ نزیکەی 450 هزار لە ڕۆژەکە ساڵانە و بە مەسروفات ئەوە ئەڵێ لە شەش مانگ یەکەمی 800 ملیۆن دۆلار و شتێک داهاتیە بۆ 800 ملیۆن دۆلارە لەکوێ بوو یعنی بۆ سەرف نەکرا ئەمە زانین موچەی هاوڵاتیان و مامۆستایان و خانەنشینان و هەموویان موچیان نادرێت ئەو پارەیش کە وەرەگرین لە بەغداوە بۆ ماندی یعنی ئەو پارانە لەکوێ ئەبێ ئەوە ڕوون کرێتەوە بۆ هاوڵاتیان کە ئەم دوو دەسەڵاتە ئەو پارانەی کە یەتە لایەن بۆ خۆیانەی بن بە تایبەتی ئەو حزبی جود بنە ماڵە یعنی ناچێتە گیرفانی حزبەکانی شێتە گیرفانی ئەوان دابەشێکن بەسەر خەڵکی